مەسایی ناڕازی ئەنجومەنی خۆی کۆبنەوەک ئەنجام داوە بە تێک ڕایدەنگ هەمومان برێرمان لەسەرەوە داوە بایکۆت بەردەوام بێت ناچینە ژێرە و فشارانەی کە حکوومەت دروستی کردووە لەسەر مامەسایان و لەسەر لایەنەکانی تر ئێمە بڕیاری خۆمانمان داوە و لەسەر بایکۆتی خۆمان بەردەوام دەبین. هیچ ڕازی نابین بۆ بڕیارە، ئەو بڕیارە لە هیچ شوارچێوەیەکی یاسایی نیە لە بواری حکوومەتدا، بۆیە ئەو بڕیارە وەکو خێرێک وایە مامەسا پێویستی بەو خێرە نییە و دەبێت لەسەر داواکانی خۆی بەردەوام بێت. ڕای پەروەردە دەڵێت پێمان باشە دەوام دەستی بکاتەوە، بەڵام ئێمە وەکو مامەسایانی ناڕازی بڵێنمانداوە بایکۆت بەردەوام بێت.